ئایدن معروف سەرۆکی بەلی تورکمانی لە هەرێم ڕایدەگەنێت لە هەڵبژاردنەکەی ڕۆژی دوانزەی ئایاردا لە هەرێم ساختەکارێکی گەورەی بەرنامە بۆ داڕژاو لە بەرژەوەندی چەند هێز و لایەنێکی کوردستان کراوە لە کۆنگرەیەکی ڕۆژنامە نووسیدا لە شاری هەولێر ئایدن معروف وتی بەلی تورکمانی عێراقی بە هەموو شێوەیەك ئەنجامەکانی ڕەت دەکاتەوە وتیشی هەموو ڕێکارە سیاسی و مەدەنیەکان دەگرنە بەر و لەو چوارچێوەیەدا کاتژمێر چواری پاشنیوەڕۆی سبەینێ پێنجشەمە لا بردم بارگای نتوی گرتوکان گربونوی نارضایی رگ دخل یار ایما ولانا سیاسکان تریج گلیان زور هیا لا در انزامی حلب جارنی دوازده پینز دا که امش دیار بو زور ساختکاری و تزویر کراوا مراد کردوی انزام برای کان و تواوی پروسکا با های دستیوردان و انزام دانی ساختکاری داوا دکین دنکان با دست زیاب بکریتوا ایما که ما ماده ای که ما دوام کرد پیشکالش من تقدیمی کمیسیونی بالا ما کردوا لیره ام ساخت کاریا که تصویراتا که وای دنگ زور دنگ که من نما او او دنگانه که لشاری هولیر هاتوا و لشاری که اما تمثیلی زبای ترکمانی و ترکمان کان نکاتن پیش جیری تواوی لرد کردنوی انزامکانی هلبجاردن دکن ولیان ترکمان کانی کرکوکو هاوکات پشتوانی خو من بو خوب شاندن کنن در دابین که استا برای من و تکمانکان لشاری کرکوک تا که لخوب شاندن دیجی ام انزاما که لکرکوک تا ها لویش دیار تزویر و ساخت کاری زور کرد ساعت سار لپیش مقاری و اوفیسی نتوی گرتو کن گردمونه یک ساز دکن وینه یک لم رنگ نرو بفرمی پیش کرد دکره با کمیسیونی بالای سر بخوای لبجارن عراق و نتوی گرتو کن و نوینه یکیت اروپا لحریم ده